دەکرێ خەزانی پەڕەی گوڵان بە تاوان ئەژمار دەکرێ عەشق لە ڕووسار دەڕژێ جۆگەی بەڕووبار دەکرێ دڵ لە عانی سەمادا بێهودە خەمبار دەکرێ هەنگوین هەر لە شانەدا ئاوا ژەهرەمار دەکرێ دوو دڵ لە هێلانەدا لە عەشق ئازاندار دەکرێ لە ڕۆحی پڕکینەدا خراپە بە ئاودا بدرێ لە نێو منەت و منەدا چاکە بە چاودا دەدرێ عالەم ئازارانەدا سەلام بێوەڵام دەکرێ قسەی حەق لە نێو یەقیندا بە گومان پیشان دەدرێ درۆ لەگەڵ بوختاندا بۆ سوحبەت هاوشان دەکرێ بزە لە نێو ئەسریندا بە شادی نیشانەدرێ قەڵەم لە دەست بێ تەربیەتدا بەهای نووسین لە دەستەدا ناکام لە شێعر و هونەردا کاتی خۆی بەها دەردەدا لە پێناو پارە و ناوداربوون پەروەردەمان دەکرێ زەبوون